سڵاوتان لێبێت هاوڕێیان، خۆشحاڵم کە لەم ڤیدیۆیەدا هاتمە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست. خاوەنی چێشتخانەیەک بە جلێکی هەژارانەوە چووە ناو چێشتخانەکەی و ئەو خزمەتەی کە لەلایەن کارمەندەکانەوە پێشکەشی کرا وای لێکرد کە بگریێت. ئەمڕۆ چیڕۆکێکی کاریگەرتان بۆ دەگێڕمەوە کە پەندێکی زۆر گەورەی تێدایە. چیڕۆکەکە لەسەر خاوەنی کۆمەڵە چێشتخانەی ئەلیخاندرۆیە کە پیاوێکی دەوڵەمەندە و بە کەسێکی بەخشندە و یارمەتیدەری هەژاران ناسراوە. بەڵام بەداخەوە کە بارودۆخەکان هەمیشە باش نابن چونکە دکتۆرەکان لە دوای پشکنینەکان بۆیان دەرکەوت کە تووشی شێرپەنجە بووە و لە قۆناغێکی پێشکەوتوشدایە و هێندەی نەماوە لە ژیاندا هەر بۆیە بڕیاریدا کە سەروەتەکەی هەمووی لە کاری باشدا سەرف بکات بەڵام لە پێشدا دەبوو دڵنیا بێتەوە کە کەسانێکی گونجاو هەڵبژێرێت بۆ ئەو کارە کە شایستەی بن هەر بۆیە بیرۆکەیەکی شێتانەی بۆ هات و جلێکی هەژارانەی لەبەر کرد و چووە لقی سەرەکی چێشتخانەکانی و داوای هێندێک خواردنی کرد بەڵام بەڕێوبەری چێشتخانەکە یەکسەر دەری کرد و هاواری کرد بەسەریا و وتی کە مشتەریەکان قێزی لێ دەکەنەوە ئەگەر ببینن ئەلیخاندرۆ سەرسام بوو بەڵام سوور بوو لەسەر مانەوەی و داوای خواردنی دەکرد و دەیوت کە چەند ڕۆژێکە نانی نەخواردووە هەموو ئەوەی کە دەیەوێت پارچە سەمونێکە و خاوەنی چێشتخانەکەش کەسێکی باشە بەڵام بەڕێوبەرەکە پێی گوت کە ئەوە کێشەی ئەو نییە و خاوەنەکەی لێرە نییە و ئەو بەڕێوبەری شوێنەکەیە هەر بۆیە پێویستە دەست بەجێ شوێنەکە بەجێ بهێڵێت لەو کاتەدا سەرۆکی چێشتلێنەرەکان گوێبیستیان بوو بە خێرایی چوو تا بزانێت چی ڕوویداوە و ئەلیخاندرۆ پێی گوت کە پارەی پێویستی پێ نییە و زۆریش برسیەتی هەر بۆیە سەرۆکی چێشتلێنەرەکان پێی گوت کە بچێتە دەرگای پشتەوەی چێشتخانەکە و لە زبڵدانەکەدا بگەڕێت کە کەمێک پێش ئێستا پاشماوەیان لێ فڕێداوە ئەلیخاندرۆ سەرسام بوو بە ڕەقی جوابدانەوەیان لەو کاتەدا بەڕێوبەر داوای لە پاسەوانەکان کرد کە فڕێی بدەنە دەرەوە، بەڵام ئەلیخاندرۆ بێ هیوا نەبوو، بۆیە بڕیاری دا کە بچێتە لقێکی تری چێشتخانەکانی، بەڵام لەگەڵ چوونە ژوورەوەی بۆ چێشتخانەکە، یەکێک هات و بەداخەوە هەمان کاری بەرامبەر کرد کە لە لقی یەکەم بەرامبەری کرا. هەرچەندە بۆی ڕوون کردەوە کە لە پێشدا کەسێکی دەوڵەمەند بوو، بەڵام بەهۆی زیادکردنی قەرزەکانی بانک دەستی بەسەر هەموو شتەکانیدا گیرا، تەنها دەیەوێت نان بخوات، بەڵام سوودی نەبوو. هەربۆیە ئەلیخاندرۆ ڕۆشت بۆ لای بەڕێوبەری چێشتخانەکە کە ناوی کارلۆس بوو و دڵنیا بوو لەوەی کە کەسێکی باشە چونکە هەژار بوو و ئەلیخاندرۆ زۆر یارمەتی دا تا گەیشتە پۆستی بەڕێوبەرایەتی. وای زانی کە لە حاڵی کەسێکی هەژار تێدەگات بەڵام کارلۆس زۆر بە ساردی پێی گوت ئایا ئێمە کۆمەڵێکی خێرین تکایە بچۆ دەرەوە لێرە چونکە چێشتخانەکە پڕە لە مشتەری و ناکرێت بەم شێوەیە بتبینن. ئەلیخاندرۆ زۆر دڵتەنگ بوو لە دڵڕەقی کارمەندەکانی و پرسی ئەبێت چەند برسیان دەرکردبێت کە داوای نانی کردبێت و چەند جار دەستیان نابێت بە ڕووی کەسانی بێلانەدا چونکە ئەوەیان بەرامبەرم کردووە لە کاتێکدا تەنها پارچە سەمونێکی دەویست. ئەلیخاندرۆ بە کارلۆسی وت من چیڕۆکێکی تۆ دەزانم کە زۆر هەژار بوویت و بەڕێز ئەلیخاندرۆ هاوکاری کردیت تا بوویتە ئەم کەسەی ئێستا، بۆچی تۆش وەک ئەو یارمەتی من نادەیت؟ کارلۆس بە پۆزێکەوە سەیری کرد و بە گوێیدا چرپاندی و وتی ئەگەر من نەبوومایە زنجیرە چێشتخانەکانی ئەو پیرە بێ مێشکە سەر نەدەکەوت و لە ئێستادا ئەو تووشی شێرپەنجە بووە و دەجەنگێت لەگەڵیدا ئەوەندەی نەماوە دەمرێت و هەموو زنجیرە چێشتخانەکانی من بەڕێوەیان دەبەم چونکە منداڵەکانی هیچ لە بەڕێوەبردنی نازانن ئێستا زۆر لە کاتت گرتم زوو شوێنەکە جێ بهێڵە پێش ئەوەی بە پۆلیس بڵێم بە زۆر بتکەنە دەرەوە. ئەلیخاندرۆ باوەڕی بە گوێکانی نەدەکرد، چونکە کەسە نزیکەکانی ئاوا خیانەتی لێ دەکەن، لە کاتێکدا ئەوی وەک کوڕی خۆی سەیر دەکرد. بەڵام ئەو چاکەی لەبەرچاو نییە. ئەلیخاندرۆ بێ هیوا نەبوو. بڕیاری دا کە بچێتە کۆتا لقی چێشتخانەکانی، کە کەمێک لە دەرەوەی شار بوو، و سەیری کرد کە پڕە لە مشتەری، و هیچ جێگایەکی بەتاڵ نەمابوو. لە تەنیشت پاسەوانەکەوە وەستا و کەمێک سەیری ناوەوەی کرد و پۆلیسەکە لێی پرسی چیت دەوێت؟ ئەویش وتی کە پارچە سەمونێکم دەوێت و بۆ ماوەی چەند ڕۆژێکە نانم نەخواردووە و چێشتخانەکان ڕەتی دەکەنەوە کە نانم بدەنێ و ئێستا هەست بە برسێتێکی زۆر و سەرمایەکی زۆر دەکەم، هەر بۆیە پۆلیسەکە ئیزنی لێ وەرگرت بۆ چەند خولەکێک و چووە لای بەڕێوبەری چێشتخانەکە کە گەنجێک بوو ئەلیخاندرۆ یارمەتی دا تا بووە بەڕێوبەر و پۆلیسەکە پێی گوت کە پیاوێکی هەژار لە دەرەوە داوای نان دەکات هەر بۆیە بەڕێوبەرەکە چووە لای ئەلیخاندرۆ و بە خەندەوە پێی گوت کە دەتوانێت لێرە چاوەڕێ بکات تەنها تا مێزێک چۆڵ دەبێت و دواتر بانگت دەکەم و خواردنت پێشکەش دەکەم. ئەلیخاندرۆ باوەڕی نەکرد کە هێشتا کەسانێکی باش ماون. دوای نزیکەی نیو کاژمێر مێزێک چۆڵ بوو و بەڕێوبەرەکە داوای کرد کە ئەلیخاندرۆ بچێتە سەر مێزەکە دابنیشێت. ئەلیخاندرۆ سەرسام بوو بە بینینی ئەو هەموو خواردنە کە ئامادەکرابوون بۆی. ئەلیخاندرۆ بە سەرسامییەوە وتی کە ئەو داوای هەموو ئەمانەی نەکردووە، تەنها پارچە سەموونێکی بەسە، بەڵام بەڕێوبەرەکە پێی گوت کە دەترسیت خاوەنی چێشتخانەکە سزای بدات ئەگەر بەوە بزانێت و بەڕێوبەرەکە بە زەردەخەنەوە پێی گوت کە خاوەنی چێشتخانەکە بەڕێز ئەلیخاندرۆیە کە کەسێکی بەخشندەیە و هەمیشە خەریکی خێرکردن و یارمەتیدانی هەژارانە. و ئەوانیش یارمەتی هەموو ئەو کەسانە دەدات کە پێویستیان بە یارمەتییە. بە زەردەخەنەوە وتی کە چەند ساڵێک پێش ئێستا ئەویش لە بارودۆخێکی قورسدا بوو کاتێک ئیشەکەی لەدەستدا لەگەڵ خانووەکەی و لە ڕووداوێکی هاتوچۆدا کە ئەو هۆکارەکەی بوو ژنەکەی لەدەستدا و زۆر هەستم بە تاوان دەکرد و دەستم کرد بە خواردنەوە تا هەموو شتێکم لەدەستدا و کەس نەبوو یارمەتیم بدات بێجگە لە بەڕێز ئەلیخاندرۆ کە هاوکاری کردم و یارمەتی دام و پێشنیاری ئیشی گارسۆنی بۆ کردم پێش ئەوەی دڵسۆزی خۆمی بۆ بسەلمێنم و ببێتە بەڕێوبەری چێشتخانەکە و پێی گوت کە بەڕێز ئەلیخاندرۆ یارمەتی زۆر کەسی داوە هەر بە تەنها من نیم. لەو کاتەدا ئەلیخاندرۆ زۆر دڵخۆش بوو بەوەی کە بیستی و زانی دەبێت چی بکات و نانەکەی خوارد و دواتر چووە لای بەڕێوبەرەکە و سوپاسی کرد بەڵام بەڕێوبەرەکە هێندێک پارەی پێدا و پێی گوت کە چێشتلێنەرەکان و گارسۆنەکان ئەم پارەیەیان بۆ کۆکردۆتەوە و پێی گوت دوای دوو ڕۆژی تر بێتەوە تا قسە لەگەڵ بەڕێز ئەلیخاندرۆ بکات و ئیشێکی لە چێشتخانەکە بۆ بدۆزێتەوە. ئەلیخاندرۆ ڕۆیشتەوە بۆ ماڵ و هەر کە گەیشتە ماڵەوە نامەی بۆ هەموو کارمەندەکان نارد و وتی کە بەیانی لە لقی سەرەکی کۆبوونەوە هەیە هەمووان لەوێ ئامادەبوون و چاوەڕێیان دەکرد و بینیان کە پیاوە فەقیرەکەی دوێنێ هاتۆتەوە و بە بڕوا بەخۆبوونەوە هاتە ژوورەوە و سڵاوی لێکردن و دەموچاوی شۆرد تا پیسەکانی لێ ببێتەوە و جلە شڕەکانی دانا تا بزانن ئەوە کێیە ئەوە بەڕێز ئەلیخاندرۆیە بە جلە کەشخەکانیەوە هەمووان سەرسام بوون ئەوە ئەو پیاوە بوو کە دوێنێ وەک پیاوێکی هەژار مامەڵەیان لەگەڵ دەکرد و پێی گوتن کە دوێنێ کارمەندانی هەر سێ لقەکەی بە تاقیکردنەوەیەکی مرۆڤانە تاقیکردۆتەوە بەڵام تەنها کارمەندانی لقی سێیەم سەرکەوتوو بوون هەر بۆیە وتی کە هەموویان خەڵات دەکرێن و پلەیان بەرز دەکرێتەوە بەڵام بۆ ئەوانی تر وتی کە بڕوا ناکات کۆمەڵێک وەحشی لای خۆی دامەزراندووە و بڕیاری دا کە هەموویان دەربکات لەسەر ئەو مامەڵەیەی کە دوێنێ لەگەڵیان کرد، چونکە ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی هەمان مامەڵەیان لەگەڵ زۆرێک لە کەسانی موحتاجدا کردووە، بەتایبەتی کارلۆسی دەرکرد بێ ئەوەی هیچ مافێکی بداتێ و بڕیاریدا کە بەڕێوبەری لقی سێیەم بکات بە بەڕێوبەری هەر سێ لقەکە و بیکاتە بەڕێوبەری گشتی و ڕێکلامێک بڵاو بکەنەوە کە پێویستیان بە کارمەندە و ئەمجارە زۆر گرنگی بە هەڵبژاردنی کارمەندەکانی دەدات. پێش هەموو شتێک دەبێت کارمەندەکانی مرۆڤایەتیان تێدابێت و حەز بە کاری چاکە بکەن. بەم جۆرەش گەیشتینە کۆتایی ڤیدیۆکەمان زۆر زۆر سپاستان دەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکە بوون گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو ئەوە هەر ئێستا ڵایکی ڤیدیۆکەمان بۆ بکە و share ی بکە لەگەڵ هاوڕێکانتدا وە لە بیرشتان نەچێت بۆ بینینی بابەتی ناوازە لە کەناڵەکەمان ئەوە هەر ئێستا subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەی تەنیشتی subscribe ەکە چاڵاک بکەن. و هەر ڕەخنەیەک یاخود پێشنیارێکتان بۆ کەناڵەکەمان هەیە ئەوا لە comment ی ئەم ڤیدیۆدا بۆمانی بنووسە و دووبارە سوپاستان دەکەم بۆ تەمەشاکردنی ڤیدیۆکە تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خودا بن.